ئەو گۆرانیە پێشکەشتان ئەکریت بە ئیفتخاری مامۆستا زەلکەیی چەپێ مەحکەمەی لێ بەر. دەچی بۆ کانی لە رجەدی وێنایکەم دەچی بۆ کانی لە رجەدی وێنایکەم خۆزم بەو کاسە تو دایکەی باخم خۆزم بەو کاسە تو دایکەی باخم نەمزانی دڵەگیان نەمزانی نەمزانی وابێ پەیمانی نەمزانی لەکوێ میوانی. بە باڵمەل وای بە خاڵ وێنایکەم بە باڵمەل وای بە خاڵ وێنایکەم لە ناو سیناکەت ساتی بێکەمێخم لە ناو سینەی تۆ ساتی بێکەمێخم کراسەکەی بەرد گۆڵەپانی جاپەنێژە کراسەکەی بەرد گۆڵەپانی جاپەنێژە ڕێکانی خۆشە بۆ لار و دەنێژە ڕێکانی خۆشە بۆ لار و دەنێژە نەمزانی دڵە نەمزانی نەمزانی لەکوێ میوانی. جای وارە دیتم دەست بە ئارداوە ئێوارە دیتم دەست بە ئارداوە فرمێسکەکانت لە مێن شارداوە فرمێسکەکانت لە مێن شارداوە خۆ من نەمزانی تۆ بۆچی داگیری خۆ من نەمزانی تۆ بۆ کێ داگیری ئەو جۆتالیموە بۆ کێ هەڵێ داگیری ئەو جۆتالیموە بۆ کێ هەڵێ داگیری نەمزانی دڵە نەمزانی نەمزانی وابێ پەیمانی. کورە دووری دووریاکەت کاری پێم کردم دووری دووریاکەت کاری پێم کردم عاجزم لە گیان ڕازیم وا مەریدم مەیژەلیم دوورە مەیلی ناماوە مەیژەلیم دوورە مەیلی ناماوە، هەرچەند دووربی هەر دڵ حەساوە، هەرچەند دووربی هەر دڵ حەساوە. نەمزانی دڵەگیان، نەمزانی، نەمزانی لەکوێ میوانی، خوا بمکا قوربان دوو چاوی جوانی. ئەوە کوڕە شەدەیدا هاتووە و لە لەیلا خراسمە، شەدەیدا هاتووە لە لەیلا خراسمە، داویە بەسەریە ئەو هەرچی کەسمە، داویە بەسەریە ئەو هەرچی کەسمە. بەرزی هاوەلای کێو سەخناخاوە، بەرزی هاوەلای کۆس، بەرزی هاوەلای کێو سەخناخاوە، سەروێن هاوەلای ژن لەیلا خاوە، سەروێن هاوەلای ژن لەیلا خاوە. نەمزانی دڵەگیان، نەمزانی. سەوزی هاوەلای کۆساڵانە، سەوزی هاوەلای کۆساڵانە، زەڕەیش هالالای مەریوانە، زەڕەی هالالای مەریوانە. ژنی مەریوان پۆشتا پەرێداخن، ژنی مەریوان پۆشتا پەرێداخن، حورینی و ئاسمان کچگەر لەیلاخن، حورینی ئاسمان کچگەر لەیلاخن. کوڕە من کوڕێ باشماخی مەریوانی چم، من کوڕێ باشماخی مەریوانی چم، بێ باما چۆکەم سەوزە پاژ ناپڕ، بێ باما چۆکەم سەوزە پاژ ناپڕ. خوا قبوڵ ناکا نەشەری عودیوان، خۆم لە لەیلاخ بووم دۆست لە مەریوان. نامزانی دڵا، نامزانی. خۆشەویستیاکەنی زۆر گرنگێگالە، خۆشەویستیاکەنی زۆر گرنگالە، خۆزیای بمزانیا منی لای تۆ، خۆزیا بمزانیا منی لای تۆ. نامزانی دڵا، نامزانی، نامزانی وا بێپەیمانی. ئەم بەزمە پێشکەش میعمار زمانی، بەخۆشی ڕەشی و ئاراز ڕۆحانی. چاو لە ئەزاڵ ڕەش سرمەی تێکەڵ کرد، چاو لە ئەزاڵ ڕەش سرمەی تێکەڵ کرد، دین و ئیمانی یەکسەر لالابم، شەربێ لە داخی تیر و تانەکەی، هەفتەی دەرکی کەم دەوڵەت خانەکەی. نامزانی دڵە نامزانی پێشکەش بە مەجلس ئاخر گۆرانی. تو راغب نيمة رمضان. خوا کەسێ ناپرسی باوانەکەم، چون ماڵت ڕمیا، چون ماڵت ڕمیا، کەس لێم ناپرسێ بەهمەن گیان، چون ماڵت ڕمیا، ئەم شۆ ڕەفتەکەی و خەڵکی لێت بڕیا. گشتی من و گیان گۆریا زەمانە، گۆریا زەمانە، خەڵکەی گشتی برایم، گۆریا زەمانە، زەمانە چەپکە و خەتای خۆمانە، خۆم چی بکەم لەدەست زەمانەی بەدخۆم، خۆم چی بکەم لەدەست زەمانەی بەدخۆم، لە تەک بەخت ناگەم ناکا گوڵان سەرکێشام لەو کەنارەی جوو، گوڵان سەرکێشام لەو کەنارەی جوو، هەر گوڵیە ڕەنگی، هەر ڕەنگی یەکبوو. فرش باوانەکەی من دەمەگەت بێرە و بینە لچ کاشی، بینە لچ کاشی، میکە بە کاروان دڵ سوزەگەم، سەر قافڵە باشی، سەر قافڵە باشی، ژن جوان حەیفە خوا بۆ پیاوی ناشیە، بۆ پیاوی ناشیە، بەم هەموو جوانیەت و گەرەکتە چی بکەی، بەم هەموو جوانیە گەرەکتە چی بکەی، زندگی لەدەر عالەمی دەرکەی، عیبادەی وێدا حەینەکەنێ دەنێ، تەوق جوانیەکان چۆن سەگەدانێ. باوانەکەیم نازارەکەیم خۆ خوا دەزانی برا خەوەڕات نەیرم خەوەڕات نەیرم. وەش نامەرد. باوانەکەم دڵسوزەکەم خۆ خوا دەزانی خەوەڕات نەیرم لە ناوەی شارە ئازیزەکەم تەنیا تو دێرم تەنیا تو دێرم لی دوورە و کەوەم دڕۆژ پێمەچم. دوورە و کەوم گیان دڕۆژ پێمەچێم هەر تا تێماوە قیبلەکەم تاقەت و نەچێم لە دوور و زیاتر گەر لە ت دوور بم لە دوور و زیاتر گەر لە ت دوور بم جەرگم ئەنجان ئەل لە خوێنا سوور بم خوانەکە هەرگی عەشق لە یاد کەمە خوانەکە هەرگی عەشق لە بیر کەمە شەرتە جوان یەکەم دێوەگیان لە شوێندا بکەمە شەرتە جوان یەکەم لە شوێندا بکەمە. باوانەکەم برامەیەی ئەو گوڵە سوورەی هاشم لە بن بەردانە یادگاری خوێنی برام جوانە مەرگانە. ماشەڵا خواگیان چەنی بێباکە ماشەڵا خواگیان چەنی بێباکە ئەوەی کوڕ خاس بخوا سپەردەی خاکە هەترسمە جەلێ ڕۆژێ بدازن هەترسم عەجەلێ ڕۆژێ بدازن دەسم لێت بۆڕێ بێسیار بێدەن دەسم لێت بۆڕێ بێسیار بێدەن گومان سەرکێشە ناو کەناری جوو هەر گوڵی ڕەنگی هەر ڕەنگی ڕەشیگیان دلم دیوونەیکی نەمیدونم دلم دیوونەیکی کجا میگردد و در خونەیکی نەمیدونم دل سەرگەشتەی بوو نەمیدونم دل سەرگەشتەی بوو ئەسیر نەرگسی مەستونەیەکی سەرم دەردووە. سەرم دەرد و سەرم دەرد. سەرم دەرد و سەرم دەرد و سەرم دەرد، نەمیدونم چرا ڕەنگەم شدە زەرد. هەمە گویان که گەرمای زەمینە، هەمە گویان که گەرمای زەمینە، خودم دونم که عشق نازەنینە. دەریا بنگەرم دەریا ترینم، دەریا بنگەرم دەریا ترینم، سەحرا بنگەرم سەحرا ترینم. هەر جا بنگەرمت کوو دەرودای، هەر جا بنگەرمت کوو دەرودای، نشان از قامت رعنا تبینم، نشان از قامت رعنا تبینم. ئەم گۆرانیە پێشکەشەکەن بە کاکە ڕەشید، پێشکەش بە کاک ئاراس کوڕێ. گۆرانیە گۆرانی خۆیە، داخوازی خۆیە. چەند جا پێت بێژەم مەڕوە پشتمە، چەند جا بێژەم پێت مەڕوە پشتمە، خەتۆ خاڵەکە ئادەی وەتاوە، خەتۆ خاڵەکە و ئادەی وەتاوە. چەند جا بێژەم پێت قژمە قرتێنەوە، چەند جا بێژەم پێت قژمە قرتێنەوە، میخەنا و سینەت مەمکە بجوێنەوە، میخەنا و سینەت مەمکە بجوێنەوە. بابکە مەسەر مادەو خاک و خۆڵە، بابکە مەسەر مادەو خاک و خۆڵە، هەرچەنە ڕوانم ماڵەکە چۆڵە، هەرچەنە ڕوانم ماڵەکە چۆڵە، هەرچەنە ڕوانم بەناوە خێڵە، هەرچەنە ڕوانم بەناوە خێڵە، باڵا دیار نییە و لێڵاویم لێڵە. نازارەکەمی نازارەکەمی کەمی گەردن بەرز نسارەکەمی. دەسماڵەوە دنیای دەگیفان، ئەو لێ دەسماڵەوە دنیای دەگیفان، بۆ عارەق سڕین ڕێوکەی مەریوە، بۆ عارق سرین ڕێوکەی مەریوە قوربان زڵفاکەی مقیاس پاچی لێبم قوربان زڵفاکەی مقیاس پاچی لێبم زڵا زڵ عارق جیای ماچوبم زڵا زڵ عارق جیای ماچوبم. کوڕەگیانە ڕۆژە دیتم کاشکێ نەدیامەت ئەو ڕۆژە دیتم کاشکێ نەدیامەت دای بە نیشانم گۆشەی قیامەت بە شەرم و حەیا دەمی ماچ کردم بە شەرم و حەیا دەمی ماچ کردم کەوتمە شەرای مەرگ ئەجاو نەمرێدم نازارەکەمی نازارەکەمی گوڵ گوڵ باخ و قەتارەکەمی. وتم حەڵاڵی دەستت بگرێدام گای شارەکانی بۆ تۆ بکرێدام وی بە حەڵاڵم های دەلای شادم ڕۆژێ دەو کەمەر قەزاو لە گیانم با قەزات کەوێ لە هەر چێگەمەز کەم خەفەت بە پێم خەمڵەگەم فێرەسێ کەم خەفەت بە پێم خەمڵەگەم فێرە. زوانەکەت بێرە ماتی بیمێژم خۆ من جەلادیم براکە و بکۆژم قەسەم بەو خاڵەی لە چارەتاوە مەیلم هاوەبان پەژارەتاوە ئابە قورانەی باوکت خۆناسەی خاڵ سەرزەرانی خاڵکۆ بکەنیاسەی نازارەکانی نازارەکانی گوڵاوە سوورەی بەهارەکانی هەوی گەردن بەرگ نسارەکانی. غريب مروح يعني غريب يا أنا خمن وضعت غريب مروح غريب يا أنا خمن وضعت يا زوجنا فيه وقصك وما شخيبه وضعت. يا نزول ذي وغريب يا نشيب. لا غريب يا أنا غمار له يا غمشني ميك ساك وما ساكن يا غمشني ميك ساك وما ساكن. حوتم كذا وكساك وما قريب ذا من حوتم كذا وغريب يا أنا قريب ذا من ساوي بلا من غريب يا أنا سفيدي يا ساوي بلا من غريب يا أنا سفيدي غريب غريب يا أنا من يظن لي ويكسك وما شبه. وين غريب يا ناظر لا يا روان يعني نشاني وين غريب يا ناظر لا يا روان يا شو المحشبي أو نظر يا ناتشني بواران يا شو المحشبي أو كصاك وما تشني بواران. پێشکەشتان پێشکەش بە ڕۆحی پاکی مامۆستا سەباح هەورامی. دنیا تۆ نەیری گیان نەیری ئەی هەوار شەولا ناویدەم نازەنین شەولا ناویدەم ئەرێ بە چاوما ناچێ گیان ناچێ ئەی هەوار خەوی خاترێ. کاڵە گیان جەرگمێ بڕاوە. ئەرێ دەموە دیاناکەی ئەی هاوار دەیژی کانیاوە. ئەرێ تینە بۆم یەکجار کاڵە گیان دەمێم تێناوە. ئەرێ بە دنیاکەی خۆت نازەنین تینۆم نەشکاوە. ئەی هاوار تینۆم نەشکاوە. ئەرێ پەنجاکەی گۆشیم ئەخ گۆشیم وەی وەڵا بیدار بوو لاخەو. ئەرێ پەنجاکەی گۆشیم ئای هەوار بیدار بوو لاخەو. ئەرێ دایبانی شانێ وەی وەڵا خاڵی سەوزۆکەو. ئای هەوار خاڵی سەوزۆکەو. ئای ئەرێ ئابەوە گەردوونەی گەردوونەی ئای هاوار خاوەێ ئاسێمان. ئەوا بەدێڵ یاکێکی یاکێکی کاڵە گیان بەناش ئادۆوان. ئەرێ ئابەوە گەردوونەی گەردوونەی ئای هاوار هیچ وەخت نامێرێ. ئەرێ کەژان و کێوە نازەنین خەمڵم نادێرێ. ئەی هاوار خەمڵم نادێرێ. ئەرێ بیرە باساتی باساتی کاڵە گیان دڵەکەم بێغەمێ بوو. ئەرێ دڵسۆزم تۆوی کەسە گیان خاتر جەمێ بوو. ئەوا دڵسۆزم تۆوی کەسە گیان خاتر جەمێ بوو. ئەرێ شەرتەنێ ئیقرارە ئیقرارە ئای هەوار بەندە ئیخلاس بم. ئەرێ کەعبە کەچ ناکەم دڵە گیان هەر تۆ بشناسم. کەسە گیان هەر تۆ بشناسم. ئەرێ ناسکە سەیزادە سەیزادە ڕاغب گیان شاڵاکەی سەوزە. ئەرێ بەرماڵیان کانی هاشەیان پشماڵیان حەوزە. بە ئاگای لە باڵات بێ یا ڕەبی ئەو حەزرەت غەوزە. لای کوڕگەر بەرکەشۆوە بەندەهاوە بەرکەشۆوە. دەریم شەو شەوێکە وەڵڵا حەیانێکە وەفا خاس بگری قوربان دینم بەرێداری پێشکەشی دەکەم وەڵڵا بەند و گۆرانی پێشکەش باڕەشی وەڵڵا ئای ڕۆحانی ئەوە پێشکەشم کردووە تاگەر زامانی ئاخ ڕامۆمان خۆشمەڕانیەکی خۆشمە خاوەکە ڕاگر دان بەمانیەکی دان بەمانیەکی. چنار باوارز گردنەکەی بەرزە وەڵڵا وەک ڕۆزگار بەرێ لاڵای لە شێوەی بێڵت بەینەرمت با ببکوژن ئاسای بەرێشان قوربان ئەو خوا بم قیبلەم نەخشەی دۆر کێشان نەخشەی دۆر کێشان. ئەی ماشەڵانی لێ بێ باوانم بۆ ئەو ناجوانی ماشەڵانی لێ بێ وەڵڵا بۆ ئەو ناجوانی چەپکە ڕەیحانی وەڵڵا دەشت مەریوانی هەر لە خۆی جوانە وەڵڵا باوای دیوەفا. پێشکەشە بە کاکە شێخ کاشتەر لە کاشتەر باوکی کاکە ڕەشید پێشکەش بە کاکە شێخ سابرە گۆرانیان. ئەرێ دیام بۆ بەیانە گیان بەیانە جا بەیان هەڵسا درەنگە بەخوا ناوەی ژاوار و کەسە گیان بۆ تۆ دڵتەنگە. ئەرێ قەسەم بە قورئان دڵە گیان وەی بە سۆرەی بەران ئەرێ قەسەم بە قورئان دڵە گیان وەی بە سۆرەی بەران گیان گیان گولە ڕێزم ئەکەن سەوزە گیان شەوتێ وەبۆ بەخوا گولە ڕێزم ئەکەن کەسە گیان شەوتێ وەبۆ. پێشکەشە بە کاکە شەفیع ڕۆحانی و کاکە حەمیدە کامیاران. ئەرێ من چاپ کەمێ لە دەست معمار گیان سەوزاڵە چاومەست ئەرێ من چاپ کەمێ لە دەست ئەهورا سەوزاڵە چاومەست گیان گیان دڵی زەلیلم جافر گیان ئەخابە بەخوا دڵی زەلیلم کەسە گیان ئەخابە. ئای ئای. ئەرێ هەر کاتی مردم کەسە گیان زوڵفە لێ بێرانە ئەرێ پەخشی کاوە بە بەیان گیان ئەو کێلە جوانە ئەرێ شایەدێ بوێنم کەسە گیان زوڵفێ خاوی تو گیان گیان باجۆی ناکەم دڵە گیان لە منی ڕەنجاوە بەیانە گیان بەیانە چەند خۆشە خەوی بەیانی ئاسمانی کەولا کەولا لەنجەی کچ ناڕێکانی. ئەرێ گدایۆ گولی معمار گیان گشتی کار خوا بەخوا گایە کەی بەندەیش ئەی هاوار کاورای دیان دڵا ئەرێ ئەو دیانەتەوە کەسە گیان دنیای تەلادەوە بەخوا گەرمان عوناکەی ئا بەخوا سەرگۆ ناداخۆم بەیانە گیان بەیانە. ئەوسا درانە ئەرێ ماوەی ژان کەسەگیان بۆ تۆ دڵتەنگە. ئای ئەرێ لە شێنەی دەردی مامۆستا وەی لە هاڕەی دەردۆ ئەرێ دڵداری خۆشەوە کەسەگیان حاشام کەلاشەوە ئەرێ ئێواران خۆشە کاوەگیان سێوەرێ داری تۆ ئەرێ دۆسی باشێ دڵەگیان حاشا کەلاشەوە بەخوا دۆسی باشێ کەسەگیان حاشا کەلاشەوە. هەڵگرە کۆزاکان با بڕین بۆ چەم کۆزەکەت هەڵگرە با بڕین بۆ چەم تا وردە وردە سەر بووە بکەم تا وردە وردە سەر بووە بکەم دەناڵە و نەفرین نیمەی شەوانت دەکەم شەرێتیەکەی دەمە و بەیانت دەکەم شەرێتیەکەی دەمە و بەیانت زوڵێخەم زەردە زوڵێخەم زەردە گەردەم زوڵێخەم وەک خۆنە زەردە باویان گوتان بەمەی پەروەردە بە شەو مێمانە بە ڕۆژ هاودەردە. ئەو دەسای نەچێ شەو لە گاردەنی دوای داینیە چاو لێ کردنی دەسێنە تازێ لەژێر سەری تۆ دەسێنە تازێ لەژێر سەری تۆ ئەو دەسا بشکێ هەر خاسە و نەبوو ئەو دەسا بشکێ هەر خاسە و نەبوو. شادی لە دڵاکەم بۆ بێگانە شادی لە دڵاکەم بۆ بێگانە بەڵام بەرێ خەمە لەلام میوانە خۆیشم نازانێ بوام بەسەریات خۆیشم نازانێ بوام بەسەریات نەمامی گوڵ بووم فواد دڕکم لێ دەریا. چۆن خۆرەزاردا باویان گوت بەمای پەروەردە باویان گوت گیان بەمای پەروەردە بە شەو بێگانە بە ڕۆژ هاوەردە. دەمۆدیان زەری شیرین پەنجاپە دەمۆدیان زەری شیرین پەنجاپە هەروەی تا شیرین حەرام خەسراوشە تۆی تەشیرین شایدی دەماسان سەحەر چیت بۆ سەیر سەفای تا خۆسان سەحەر چیت بۆ سەیر سەفای تا خۆسان زۆڵێ خام زەردا زۆڵێ خام زەردا زۆڵێ خام چۆن خۆرەزاردا باویان گوت بەمای پەروەردە بە شەو بێگانە بە ڕۆژ هاوەردە بارانە ئەم دوارە بۆچیە؟ بارانە نام دوارە بۆچی؟ بارانە نام دوارە بۆچی؟ ئەوش نەدای لەبار خۆم لە شۆنە کۆچی ئەگەر تۆریاوی بابوەمەدەوە ئەگەر تۆریاوی بابوەمەدەوە وێنەی شەربەتاو بخوامەدەوە وێنەی شەربەتاو بخوامەدەوە. كرابة وإمام علي طلع خيبر بو إمام علي طلع خيبر شرط ميل قد من نوم لبيني بو بيلشان يا بو محصوم بو بيلشان يا بو محصوم تا دنیا دنیا من مبتليت بارانا هولوها قبل غريبي يا الموت يا. Thank دەگەم بگرە یەو جامی ئێسن قەدرت بێوازەی ناو کۆڵانیتن نازار لەو نەمام دڵ بێنێتەوەتن جاگەر قرارە و ئازیەتی دەبگرم دەخوام تەوابە و بەر لە تۆ بێگرم دەخوام تەوابە و بەر لە تۆ بێگرم. هاتمە مەریوانی بۆ سێچیت بۆ تۆ هاتمە مەریوانی بۆ سێچیت بۆ تۆ ئەوەڵیان مێخەک دووەمیان نییە بوو سوەمیان پێچەک بۆ سەخمەکە.